تورکیا دەوڵەتێکی داگیرکەرە و دوژمنی گەلی کوردە بە تایبەتیش ئێستا چاوی بەو خۆبەڕێوبەری شنگال هەر نایە و تورکیا بیر لە دروستبوونی ئەوە دەکاتەوە عوسمانی عنی دەیهەوێ فراوانبوونی دەوڵەتی عوسمانی سەر لە نوێ زیندی کاتەوە و پەلهاویشتنیشی لۆ شنگال و بە ئامانجگرتنی خەڵکی شنگال و ترسەکە لە دڵی تورکیا تورکیا بە تایبەتی دەیەوێ پەل بهاوێ لۆ شەنگال و لە شەنگالەوە بەرەو کەرکوک و بەڕاستی باشووری کوردستان دەیەوێ بە تەواوی داگیر بکا. مەسەلەی تورکیا هەر ئەوە نییە دژی خەڵکی شەنگال بێ، دژی هەموو نەتەوەی کوردە. تورکیا دەوڵەتێکی دڕندەیە. بەڕاستی تورک وەک دڕندە من دەیبینم. چونکە یانی ئەوەی دوونێ لە شەنگال کردیتی لێدان لە خەستەخانە، لێدان لە خەڵکی بریندار و نەخۆش، لە مەدەنی، یانی ئەوە دڕندەش بەو شێوە، یانی حەیوانێکی دڕندەش بەو شێوە کە خەڵکێک پار دەکەوێ خۆی لێ لادەدا. یانی ئەوەی تورکیا دەیکا شتێکی زۆر خراپە و بێدەنگی دەوڵەتی عێراق و دەوڵەتانی دی و نەتەوە یەکگرتووەکان و مافی مرۆڤ کەوانەی کە باسی دەکەن بەناو مافی مرۆڤ بن. بەڕاستی ئەو هێرشانەی کە پێچش هاتینە بە سەرپەرشتی ئەمریکا پێکهاتینە. با خۆمان نەخەڵەتێنین ئەمریکا بەشەکە لەو هێرشانە چکە ئەگەر ئەمریکا ئاسمانی عێراق ڕێ بە تورکیا نەدا ئاسمانی عێراق ببەزێنێ و ناتوانێ بیبەزێنێ لەبەروی عێراق سیادەی وەکو پێویست نییە ناتوانێت ئاسمانەکەی خۆی بپارێزێ و ناتوانێت خەڵکی خۆشی بپارێزێ ئەوە ئەمریکای ئاسمانی عێراق دەپارێزێ و ئەمریکا شەڕی پێدەدا کە بێ لە خەڵکی مەدەنی و بریندار و خەڵکی کوژراو بدا بیرمان نەچێ ئەمریکا لە هیچ سەردەمەک یارمەتی هیچ نەتەوەکی نەدایە. وەڵاهی سەبارەت بە بێدەنگی هێزە سیاسیەکانی کورد یانی بەڕاستی من سەیرم پێ دێ کە باسی هێزی سیاسی کوردی دەکەن هێزی سیاسی لە باشووری کوردستان بوونی نییە ئەوەی کە هەیە چەند کۆمپانیایەکی زەرد و سەوزە ئەوانەش بەڕاستی ناتوانن خۆیان بپارێزن نەک خەڵکەکەیان بپارێزن ئەوانە هەموو هێلکەکانیان خەر کردیتەوە تەسمیری سەبەتەی دەستی تورکیایان کردی تورکیا و ئێران حکمی ئەو منتقە دەکەن و ئەوان هیچ توانایەکیان نییە عنی ناتوانن خەڵک بپارێزن مەبەستی ترس و تۆقاندنە کە لە دڵی خەڵکی مەدەنی بی ئەوەی کا برێ من وا دەکەم ئیتر خەڵکی مەدەنی بکوژم هەموو خەڵکێکی کەشم پێ دەکوژرێ بەڵام پێم وانە تورکیا بۆ هەڵوێستەی سەرکەوتو بێت تورکیا لەوەتی هەیە خەڵکی مەدەنی و خەڵکی کورد دەکوژێت لە هەموو پارچەکانی کوردستان پێم وانە بەوە بتوانێت خەڵکی ئیرادەی خەڵکی شنگال بشکێنێ خەڵکی شنگال زۆر لەوە بەهێزترە. ئەوانی لە چەند ڕۆژی ڕابردوو لەلایەن فڕۆکەکانی دەوڵەتی داگیرکەری تورکی فاشستەوە هێرش کرایە سەر خوشک و برایانمان لە شنگال. هاوکات بەس لە سەردانەشی سەرۆک وەزیرانی عێراقیش کە سەردانی موسڵ و شنگالی کردبوو بێدەنگی هەڵبژارانی لە کاتی سەردانەکە و فڕۆکەکانی تورکیا هێرشیان کردە سەر برایەکانمان. لە ئەنجامدا ئۆتۆمبیلەشی فەرماندەیەشی بەشیان کردە ئامانج بە ناوی سەعید حەسەن لەگەڵ خۆی برازایەکەی شەهیدیان کرد. بەداخەوە ئەوە دەگرێتەوە بۆ بێمۆراڵی خەڵک و هەڵوێستەکی جدیان بەرامبەر ئەم داگیرکاریە و فڕۆکانە نەنماندووە. هاوکات هێرشیان کردە سەر چیای شنگال نەخۆشخانەی سێکانی لە باشووری چیای شنگال بەڵام هەتا کوردێکی وڵات پەروەر مابێ و ناتوان ئەوان داگیری بکەن و تۆبارانی بکەن. شنگال هەمیشە جێی بەرخودان بوو بۆ برایانمان لە برانی شنگالمان هەمیشە برانی پاکەکەش لەوێن لەوێوە چاودێری وەزعەکە دەکەن و چیای شنگالیش هەر ئێستا نا چیای شنگال لە زمانی سەرکردەی دیکتاتۆر سەدام حوسێن ئەوێوە لەوێوە هێرشەکانی بۆ کوێت کردووە لەوێوە سارۆخەکانی نردووە تورکیا ئامانجی ئەم چیایە بگرێت چیای شنگال لەوێوە خۆی مسەیتەر بکە بەسەر وڵاتانی دەوروبەرەوە وەک ئێرانە و هەم لەوێوە هێرشەکانی بنێرە و پەیامەکانی بنێرە بۆ ئەمریکا و نارەکانی بەڵێ بەداخەوە ئەمە هەر ئێستا نییە ئەنیەوە ئێمە دەبینەوە سی ساڵی ڕابردووە حکوومەتی هەرێم جا لە جووت بنەماڵە و جووت حیزب هیچ هەڵوێستێکیان نەنواندووە بەرامبەر ئەم داگیرکاری دەوڵەتی تورکی فاشست ئەمە جێی داخە بەڕاستی ینی هیچ ئینتیمایەکیان نەهێشتۆتەوە بۆ خەڵک لە هەمان کاتدا خەڵکیش ناتوانێت ینی بەڕاستی بە ئازادانە داوا بکە کە ئەم هێرشانە ڕاگرن وایان لە خەڵک کردووە خەڵک نەتوانێت داواکاریە بکە ئێستا بۆ لە چوار گەنج بێن کاکە لەو بازارە دانیشن بڵێن گردبوونەوەیەکی ناڕەزایەتی بکەن بەڵام کاکە ئێستا لێرە حەزب باڵا دەستە ینی ناتوانێت لە ترسی و گیانی خۆی و چەندین نەفەرمانی دەبەتە. زیندانیانی ئازادی بادینان ئێستا لە زیندان و بێ سەر و شوێن و هەم ڕۆژ تەعزیب دەدرێن، ناتوانن بە ئازادانە ڕای خۆیان بڵێن. وەک ئاشکرا یانی خەڵک لای ڕوونە کە چی چاوساغی ئەو هێزەیە، هێزی دەوڵەتی تورک ڕوونە، یانی هێزی دەسەڵاتی یەکەم لە کوردستان بۆتە چاوساغ لە ئەو هەرێمە، یانی ئەوەی کە ئەوان پێیان بکرێت چاوساغیان دەکەن و درێخیشیان لێ ناکەن. هیچ شتێکیان نەهێشتۆتەوە بەڕاستی بۆ خەڵکی کوردستان و برانی شەنگال و هێزەکانی دیکە.